ئێوار و ڕەش شەو تاڕیە، ئومید لەڤر هەر کوشتیە. بێمال و وار تازی و سار، جەعڤێ لە دەر هەر برچیە. دەرکەت و چوو مال دوو، هێ سر بەشارد لاوێ دروو. بارەک لە مل سەد ژی ددل، تۆلا برینێ کەت سوتوو. جەعڤەک لەرێ یەک ژی لوێ، ڤینێ نەهێلا بۆ خودێ. خەمبار و کول تیرێ ددل، پشتا بەرەنگاز دتەوێ. ئیسک و کەسەر بین نایێ بەر، پشتا خودایێ چوویە دەر. سۆزێ نەهین سووندێ بخوین، تەڤمان لە شوونێ بوون کەدەر. بار کرد بلاش ڕاستی کەلاش، ڕوح و ڕەوان مانە لە پاش. ئەو جەرگ و دل وسا عاقل، رێکێ بیار ئەو ناکەشاش. داغدا کەزەب ئەو ڕاست و چەپ، درھ و درۆڤ لاشکردنە لەپ. کە یا بگۆڤ فرقەت لە دووڤ، نایێتە باد نە ڕۆژ و شەو. خانیگ و هەست وار چوو ژ دەست، هێڤی دناو واندا شکەست. دەرگێ برین ڤەد بوو بخوین، هێ سر لەسەر ڕوو بوو نەبەست.